دوای بەڕێوەچوونی یاری نێوان هەردوو یانەی هەولێر و نەورۆز لە شاری هەولێر لە میانی یاریەکانی هەفتەی سێزدەی خولی ناوی پێشمەرگی کوردستان بەشێک لە هاندەرانی یانەی هەولێر هێرشیان کردەسەر ڕاهێنەر و هاندەرانی تیپی بەرامبەر پەیام نێر و کامێرامانی KNN لە کاتی ڕوودانی ئەم حاڵەتە لە ئەرگە هەولێر بوونیان هەبوو تێیدا دەرکەوت چەند هاندەرێکی یانەی هەولێر بە بەرچاوی هێزە ئەمنیەکانی نێو یاریگا و بادەرهێنانی ناسنامەی حیزبیەوە هێرش دەکەنە سەر چەند هاندەرێکی تیپی میوان و ڕێگەیان بە یاسین مەنافی ڕاهێنەری نەورۆزنەدا لێدوان بۆ دەستگاکانی ڕاگەیاندن بدات ئەمەش جاری یەکەمی حاڵەتی لەم جۆرە لەلایەن هاندەرانی یانی هەولێر دووبارە دەبێتەوە پێش وتریش چەندین جار لە یاریگای یانی هەولێر هێرش کراوەتە سەرتیمی ڕۆژنامە نووسان زۆر جاریش بۆهی ئەم هەڵسوکەوتەی هاندەرانی یانی هەولێرەوە لا کاتی یاری گەڕانەوە لە هەرێک لە یاریگاکانی زاخۆدوەک و سلێمانی وەک تۆڵەسەندنەوە هێرش کراوەتە سەر هاندەرانی یانی هەولێر پێش وتریش هەر بەهۆی خراپی هەڵسوکەوتی هاندەرانی یانی هەولێرەوە یانەکە با دورخستنەوەی چەندین یاری لە نێو یاریگای خۆی و ئەنجامدانی یاریەکانی بەبێ ئامادەبوونی هاندەران یاخود سزای دارایی سزا دراوە هەردوو یانەی گازی باکوور دووهۆک با دوو گۆڵ یەکسان بوون و بەتەنیا خاڵەکەەوە یاریگەیان بەجێهێشت لە چارچۆی یاریەکانی هەفتەی سێزدەی خولی ناوی پێشمەرگی کوردستان گازی باکوور لە نێو یاریگای خۆی میوانداری دووهۆکی کرد یانەی گازی باکوور بە پلانی هێرشبردن دەستی پێکرد بەڵام با پێچەوانەوە یانەی دووهۆک لە خولەکەەکانی 43دا لە ڕێگەی محەممەد ساڵح و ئەحمەد جاسم دوو گۆڵی لاسەرێکی تۆمار کرد لە تایمی دووەمدا گازی باکوور فشاری زۆری بۆ سەر گۆڵی یانەی دووهۆک دروست کرد و دوای لەدەستدانی چەندین هەلی ئاسانی گۆڵ تۆمارکردن لە خولەکی 74 حسین عەبدولڕەزا گۆڵی یەکەمی بۆ گاز تۆمار کرد و لە خولەکی 84دا عەلی حوسێن گۆڵی دووەم و یەکسانی گازی باکووری تۆمار کرد یاریەکە با دوو گۆڵ بەوەرد و لا کۆتایی هاتەر چەندە لە خولەکی 82دا یانەی دووەک هەلی گۆڵی سێمی بۆ ڕەخسا بەڵام نەیان توانی بالێدانی سزا گۆڵ تۆمار بکەن ئەمە توانیمان بیدایەت شۆتی یەکەم دوو گۆڵی خۆمان بکەین بیدایەت دوانیمان دەکەی خۆمان بیان لە فەریقی یعنی احتمال مەسە دوو گۆڵی نەکە شۆتی دوم توانیان غازی باکوور هەفتایەمی دووەم ئەتا ئەخیری توانیان زەخت خۆیان بکەن دوو گۆڵی خۆیان بەکاربیننەوە بەخوای ئمە پلانی مە گەڕانەوەنەوە بەزاوان زەختەش تاوان کردنەوە سعی خۆشیان بوو ئێمە لەنەوەی یاری خۆمان بوو بۆ سێ خاڵ یاریکە یاریمان کرد بەڵام یعنی دوو چیش لە بەردۆخێکی خراپ دەیە یعنی معتاز بوو زیاتر لە بۆ سێ خاڵ یاریەکە لە ئێمە زوو چەند هەل لە چەند بۆ ڕەخسا و توانیان بیخۆزنەوە بەڵام شەوتی دوم بە هیمەتی هەموو لەیەک کە وعدماندا کە تاویزی شەوت یەکەم بکەین و ئەلحەمدوللا توانیمان دوو گۆڵ تۆمار کرد دیارە گەم یەکەم مۆفق نەبووین هێڵی زۆرمان بۆ هات یعنی بۆی کەوا بتوانین گۆڵ بکەین بەڵام شێوازی یاریمان گۆڕی لە جەمی دۆم توانیمان دوو گۆڵ بکەین و چەندین گۆڵشمان لەدەسوو بارحاڵ لەخوا بە زیادێ دۆڕاندن خراپ بوو بەمان بەڵام یەکسان بوونش لە دۆڕاندنەکە باشترێکە ئەلێ جارە ترە لێ مۆیشتان هێشتان ماوە چیە دابەزی و چیە سەرەکەوێ لەوانەیە تیپی سەرکەوتوێ چوار بۆ چوار گۆشە وەک وەبزام حسەب عەلمم نەورۆز سەرکەوتوە لێرەوە پیرۆز بایان یەکەین بەڵام هێشتان ماوە چی سەرەکەوێ بۆ چوار گۆشەی زێرینی تیپەکەی دووەم یا چیە دابەزیێ